سلۆ چۆنن جەماعەت، بەخێر بێنەوە بۆ ڤیدیۆیەکی دیکە لە channel ەکە، لە channel ی مەبەسکی. مێژە ڤیدیۆمان نەکردووە، ئاستا دابرابووین زۆر، ئانگێکە هیچ نییە، دێمەوە گەر ڤیدیۆ نەکەم یعنی نایەمەوە، وتومە قەت واز نایەن. هاوڕێیان ئەمڕۆ ڤیدیۆکەی زۆر زۆر جیاوازە، ڤیدیۆیەکە کە خۆم چاوەڕێ بووم بیکەم، ئەنم بۆی داناوە جەنازە پلانەکانم زەردەگری یاخود نا، چونکە ڤیدیۆ دەکەم سەری گرت بڵای دەکەمەوە، سەری نەگرت هەر بڵای دەکەمەوە. لەگەڵم بن و لایکی ڤیدیۆکە بکەن. ڤیدیۆکە چییە؟ ڤیدیۆکە prank ێک بە دایکم دەکەم کە ئەوەیە من بەحسا ئەمڕۆ چوومەتە بازار، بچمە شوێنی tattoo، تاتۆیەک بکەم. پێم وتووە 3 ڕۆژ پێستا پێم وتووە من حەزم لە تاتۆیە و حەزەکەم تاتۆ شتی بکەم، ئیتر پێی ناخۆش و تووڕە بوو. ئیتر بابزانی کاردانەوەی چۆن دەبێ کە پێی بڵێن بەڕاستی تاتۆمان کردووە، تاتۆ چۆن بکەین؟ خێری ئەو کەسە بوون فۆتۆشۆپی دایەنە. جەماعەت وێنەی خۆمان دەگرین، فۆتۆشۆپی دەکەین و بۆی دەنێرین. ناچمە لای فۆتۆشۆپی دەکەین بۆی دەنێرین، چونکە دایکم ئێستا لە ماڵ نییە، خۆم لە ماڵم، بۆی دەنێرم بزانم کاردانەوەی چۆن دەبێت کە لە دەرەوەشە. ئەوانەیە زۆر تووڕەش نەبێ چونکە لە دەرەوەیە خۆی مسەقەفەکە، بزانین کاردانەوەی چۆنە. با ئێستاش دەست پێ بکەین و جەماعەت ئەلێر ئاوا وێنەیەکی خۆمان دەگرین. ئەلێرە دەم باشە وەش شەپڵی دێ شەپڵە، ئەلێ ڕسمێ شتێک تاتۆیەک دادەنێم، اینجا بۆ دایکم دەنێرم. جەماعەت ئێستاش چی دەکەین؟ ئێستا وێنەی کە گرتمان چین فۆتۆشۆپی دەکەین، تاتۆیەکەی دەخەینە سەرێ. ئەبێ بچین وێنەیەکی تاتۆ بێنین بە PNG، واتە حاضر بێ. مثلا بچین تاتۆ PNG، ئەمەنە ئەویان جوان، ئەوە جوانە، باڵ، باڵ زۆر جوانە. واو لە مریشکە حەز لە باڵە، من حەزم لێی نییە، بە خۆشە بەس زۆر نایخۆم. اینجا چین بۆ فۆتۆشۆپ، فۆتۆشۆپی مۆبایلەوە، فۆتۆشۆپ نییە، مەڵێنەوە فۆتۆشۆپ نییە، فۆتۆشۆپ بەرنامەیەکە بەس کە بەناوبانگ بۆ edit ی فۆتۆ، بەم بەرنامەیەک ئەڵێن فۆتۆشۆپ، ئیتر من ژوام لێ هاتووە. ئەوە دانێ لە تاتۆیەکە دێنین، اینجا تۆزێک کاڵ دەکەینەوە، یعنی دەبێ کاڵی بکەینەوە تاوەکو بزانن نەڵێن فۆتۆشۆپ نەزانێت. بەس مادەم تاتۆیەکە تازەیە کاڵ بێ کاڵ نەبێ مشکلی نییە. اینجا خەزن دە تۆزێ ئەل فلتەریشی لێدەین. دێسە تیماوە بچم بە دایکم بڵێم، نازانم کو دەست پێ بکەم، چۆن قسەکەم. دایە من دەمەوێ ڕایەکت وەرگرم، ئەوانە دایە من شتێکم کردووە پێت چۆنە؟ نە ئاش نە نازانم تەلەفۆنی بۆ بکەم، چم لە خەت بێ باشە. ئەلۆ. ئەدە. باشی؟ باشی ئەتوو؟ ئەشێ. بەدەوام مەلۆ. هیچ. دەڵێم. لۆ چ بوو؟ هیچ، هیچ. ئەڵێم شتێک لە بازارێ بووم تازە. دەبرم. ئەڵێم لە بازارێ بووم تازە، لە دەرێ بووم. لۆ، لۆ؟ ئەو ڕۆژێ پێم نەگوتی ئێسمە دەرێ شتەشەکە؟ ببیتە؟ دەی، دەی، تەواو کردم. کردم. چت کردیە؟ ئەو شتەی پێم گوت. قسەکە بکە. ئەو شتەی پێم گوت. کاش شتەکەت پێ بوو، نەبیرم چووە وەڵا شتی چی؟ ئەها، گوتم حەزم لە تاتۆیە. هەر ئەوە مابوو. بۆ بەڕاستیتە؟ ڕاستێک دە. شتی وا قوڕت نەکردی، مەبەست شتی وات نەکرد، ڕوودات لێ دەکەم. لۆ چییە؟ چ دەوی؟ لە تۆ دەویتە کردیتت؟ یەک دقە، یەک دقە، شتێک پێشان دەم، یەک دقە. بە قورئان لێت عادز دەبم، بە حەقی خودای. یەک شت پێشان دەم، یەک دقە ڕا. وەڵڵاهی لێت تووڕە دەبم ئەگەر نازانم چش بی، شەر بی قسە لەگەڵ نەکەم. تازە هاتمەوە ماڵێ. جا تو ئێزن تۆ ڕگرت بچێ دەرێ؟ پێم گوت بووی. دەچی دێ ئەوجا دەرێ؟ پێت گوت بووم ڕۆژی خۆ ئەوە پێت دنیا پێت نەگوتیمە، ئەوەشە پێت نەگوتیمە، هەفتەی پێش ئێستاوت گوتیە. بەس پێم گوت بووی کە دەچم. ئەسڵان لە گردانێک بوو ئەو شتێک بکەی. باشە، بەس بەس چی وات کردیە؟ باشە، تو گوتت کیف خۆتە، نەگوت کیف خۆتە؟ تاس. لە پێشانم دەبزانم. تا سەر و 18 ساڵم وت، تا تر، تا چی؟ سنتانت لێ داست. ئیسکرن. 18 ساڵی چی؟ 18 ساڵ، 18 ساڵ. من 19 ساڵم، ئەزانم چیەکەم و چی ناکەم. من تێمپەڕان. وا کاک، 18 ساڵ نیمە، 20 ساڵیشم، 2 ساڵیشم تێپەڕدا لەسەرەوەی. بە قورئان لێت عادز دەبم، مەبەست. لۆ چم کردیە، چم کردیە؟ جسمی خۆمە، چم لێ کردیە؟ یعنی بەس تاتۆیە چیە؟ بای خۆری بیتن، ئەو شتە قۆڕە چیە فێرە شتە قۆڕانە بووی؟ چیە جسمی خۆمە، دیاریش نییە، لە جێکم دانای دەم. بگرە، بزانم کاک، ڕسم بگرە، لۆم بنێرە. لۆم گرتی، ناگرم، لۆم گرتی. وەڵڵاهی نییە، لە ڕۆم قسە لەگەر تو ناکەم. باشە، جسمی خۆمە، چم لێ کردی؟ یعنی چییە؟ سڵتان لە جسمی خۆتدا، باشە؟ ئەمە پێم گوتی مەکەشتووە. شتی قۆڕ لۆ فێر دەبی، وردە وردە شتی قۆڕ فێرە بی. چ فێر من لۆ شتی قۆڕە؟ یعنی ئەگەر تاتۆم کرد تاو کەسێکی خراپم؟ مەیکە، یعنی تۆ چی ئەو شتێک دەکەی؟ لەبەر چی بیکرد؟ لە چ ئەزانم؟ جوانە، نازانم، پێم جوانە. جوانە کەی لە چی آخر؟ بەس بزانم چیە، بەس پارە سەرف کردنە. نا، نا. چ شت کردی؟ چ؟ 40,000. وەڵا 40,000ەکە. دیاریش نییە لە دەستە بم فاوێنێ. یعنی زۆر دیار نییە جوانیەکەی لە چێ کە مادەم ئەوەش لە لە تەقلیدی معلومەی بکەیەوە. چێ؟ معلومە؟ نا نا معلومە معلومەکە تا تۆ هەیە. ئادی ناوی پێوەیە؟ حەزم لە تاتۆی چم کردی کاکە؟ ئەتو دەڕاستە یەک دقە یەک دقە ئەتو بەس تەماشا ڕسمێکە دیار نییە تەماشاکە جوانە باڵە ڕسمی باڵێکە ئەوە ڕسمی باڵی باڵ یعنی ئاخر ئەوە چی یعنی ئەو چی خۆت مادی کردی خۆت خستە بەر ئەوە ئاخر لەسەر چ ئەساسێک ئەوەت کرد والله بابە بیری دنیا لەسەر دەخوا والله. باشە یەک دقە ئەخر تەماشاکە دا دا ڕاستە یەک دقە ئەتو ینی ئەگەر من تاتۆم کردبی تا بە خراپم دادەنێ کەسێکی خراپ ئەو پەیامی لە پشتە کاکە شتە. مەسەلە ئەوە نییە کە کەسێکی خراپی ئەتوت کە تاتۆت کردیە بەس شتەکە زیادەیە یعنی زیاد یەکەم شت زیاد ئیسرافی دومین وردە وردە شتی فێری شتی قۆڕتر دەبی ئەوە چی یعنی چی دەکەی یعنی حساب لەوە من ناکەی ئەتو نا بە تەمام ئقلەش کەش کەونە لای چەپ. بڕۆ بڕۆ قڵەکەی کەش کۆ لۆ ناچی بکەی. ئەویش هەر باڵە. بەسە مەبەستە بەزان لێ دەکەم تخوا تکات لێ دەکەم. بەس تخوا باڵەکە جوانە؟ نا وەڵا جوان نییە. دەی. ئەخۆ با ئەو باڵە پەیامی لە پشتە یانی فڕین یانی سەرکەوتن نەجاح ئەوها. بوای. کە دە بڕە ترکەنی بە ئازابە بە واقعی بفڕۆ ئازابە سەرکەوتوو بە. ئێ چ عەیبمانە؟ خێر ئاگات لە خۆت بی غروریەکەت فڕت دەدا. ئێستا با نا باشە باشە یەک دقە ئێستا ئێستا دانێشکە بکەم لە لای چەپ گوتی ئەو جارە هاتیەوە هەرزانتر لۆ دەکەم مادەم لامانی. ئەمن ئەوە پێت دەڵێم مەیکە تەواو بەسە یەکت کردێ تەواو مەیکە دوو. یعنی یەک مشکلە نیە عەتیادیە؟ چی؟ یعنی ئەو یەکەی کردم عەتیادی نیە کەمە دوو؟ نا مەیکە ئەوەش مەکە ئەگەر نەتکردێ مەیکە تکات لێ دەکەم دەزانم ئەوە فۆتۆشۆپ بۆت لێ کردم. فۆتۆشۆپی چ؟ ئەم خۆم ڕوت دەکەمە لە فۆتۆشۆپی فۆتۆشۆپ بکەم کۆمپیوتەرم باشیش دەکات تا فۆتۆشۆپ بکەم. هەر دەبی هەر دەبی بە ڕوت کرێتەوە دی خۆ قاوە لەسەر فالینەی دروست ناکرێ. ئەم بە قەسی لێم دانا تاکو لە فالین دیار نەبی خەڵک نەبینێ. بە قەلەمی کردیتت بە قەلەمی بە قەلەمی کردیتت بە قەلەمی دیارە خۆ دەزانم. بەخوا بە قەلەمی نەم کردیە بەخوا تاتۆیە بەخوا بەخوا تاتۆیە. تاتۆی چی ئەخە تاتۆی بە ئەوە دروست کرد بە قەڵەم و شتی بەخوای لەزگەش نییە بەخوای تاتۆی تاتۆی بەڕاستیە ئێ باش ئێستا بابە سەرێ ئەگە ببینی. وەڵا خۆت دەزانی خۆت و بابت ئەمن تەداخولتان ناکەم جوێنت پێ بدا لێت بدا قسەت پێ برێ لەسەر ئەو شتێ من عەلاقەم نییە بابی خۆتە چ پێ درێ وا بێت با بێمەوە لۆت باش. نا لە جیاتی لە جیاتی شانەش ئەوەی چ پێ دەڵێن لە جیاتی باڵەکەی دەنووسم دایە خۆشم دێ. نەخێر وەڵا مەنووسە ئەو پیاوەتی لەگەر مەکە دایە دایەت خۆش نە دایەت بەڕاستی خۆش بێت ئەگەر ئەمنت خۆش بێتن بەڕاستیەکە لە دڵەوە من خۆش بێتن تاتۆ من لەسەر مەکە لەسەر شانی خۆت برێ دایە خۆشم دەوێ تاتۆ دەمینێتەوە لەسەر جسمی خۆت یانی مەکە مهمە ئەتۆ بابت دەبینی ئەو شتەی مەکە پێم گوتی ئەو غەڵەتانە مەکە دیاریش نیە لەبن فایل نیە عتیادیە یعنی جوانیەکەی لە چی ئەگەر کە لەبن فالی نیە ئەخر نازانم خۆم حەزم لێ خۆم خۆم من جای تەماشای خۆم دەکەم وەی ئەوە چێ ئەو داوای لێ کردی بڕۆ ئەو تاتۆی لەسەر شانت بکە کام لە فانەکانت وایان پێ گوتی؟ فانی چ؟ نای ئێ کێ پێی گوتی؟ کەسێک. ئەخ ئەو کەسە چییە؟ ئەوەندە گرنگە لەلات ئەو داوای لێ کردی چی تەتبیقت کرد؟ نا بە خۆشم حەزم لێ بوو. سڵتان لە خۆت و لە یەژ بدا باشە؟ ئادەی کا پێم برێ چیە بووە؟ کەسێک بوو. دکتۆرە؟ دکتۆرە کێ؟ یەک لە دکتۆرەکان. دەی نایبرێ قەلەمون دەی. ئەوە ئەوە هاوڕێی کچی دکتۆرم زۆر زۆر ینی وەبزانم زیاتر لە 10 هاوڕێی کچم هەیە ئیتر باسم کردی لە بۆی دەلەکامەیە دەبرێ سوزانم دکتۆری چ دکتۆر نییە ئەدی ماڵتویە نا هەر کەسەش کێ یەکەچکەیە دیارە زۆر گرنگە لە لات بە قسەت کردێ نا ئەمەش حەزم لێ بۆ ئەوش حەزی لێ بۆ ئاوانە شتەکە کەت نەکەت کردی ئەزە دەی دە پرسە پرسە خەسانە بەم دەکەی. ئێ دەرم ڕات کۆ دان جوانە ئەگەر جوانە دانێشکە دەکەم لەو لای. نەوەڵا نە ڕام لێ و نە پێشم جوانە. قەڵەشکە بکەم لە ملم زۆر جوانە کینگ دەنووسم کینگ. بەسە بەسە بە توڕە مەکە هاوە دە بە قەستی وام لێ دەکەی. نا بە قەستی نییە ئەمن کەسم بە باش نەزانانی لە تو دەپرسم. ئێ قەی ناکە من پرسیارت کردێ دەبوایە پێش وەختە پرسیارم بکەی نەک درستت کرد ئەزە پێم بڵێ. پێشتر پێم گوتی، پێشتر پێم گوتی، گوتم حەزمە تاتۆی، گوتت کەیف خۆتە. ئەمن ئەو کاتی دیتت ئەمن مەشغوڵ بووم، مێشکم مەشغوڵ بوو، ئاگام لە خۆم نەبوو، هەرچم ئێ باشە بتگۆت با مەیکە، تووڕە بای ئەو کات نەمدەکرد. پێم نەگۆتی نا ئەمن لەگەر دانیمە مەیکە، دوای گۆتت ئاخر حەزم لێ حەزم لێ، گۆتم ئێ کەیفی خۆتە لێم ئێ گۆتت کەیفی خۆتە، گۆتت کەیفی خۆتە، گۆتم دیارە مشکلەی نییە. گەڕێ یەعنی بەردە مەجا وەخت ئەوە کە مەزاجم تەواو نییە، من نەمزانی کێ ڕاستی. ئێستا چ بکەم؟ خۆ ناناسی و تاتۆش. لۆ کردت ئەدی مادەم وایە. دێشێ زانی؟ دێشی. زانی چی کە تاتۆیەکە کردی قچ خینشی لێ لەوانەیە بەس دواتر کلینکسی سڕیەوە. طبعا خینی دەریکۆ. من قیچە برێم ئەو کردم خینی لێ هات. دا؟ سڵای خۆت بنێرە بۆ بینەران. سڵاوی چی؟ سڵاو بینەران ئێستا لەبەردەم کامیڕای تە تاقیکردنەوەیە prank ە. ئەتە شەو هەموو قسەی منت هەموو تەزیل کردی. با قورئان دەستت بێتن. یاڵا دەی سڵای خۆت بنێر بینەران king و queen ەکان یاڵا چاوەڕێتن دەی. سڵاوی چی؟ ڕاستی کە تەنزیل کردی قسانە. ئێوە کاکە prank ە. جاگەت هەیە؟ ئەولاد ئاخر زەمان. ئەوە تاتۆم نەکردی ئەوە Photoshop م کرد پێ دەڵێن ئەوە ڤیدیۆم کردێ prank ە تاقینە بزانام کاردانەوەی داکم کو دەبی بەرامبەر ئەوەی کە من تاتۆم کردی. ئەجا ڕای خۆت بڵێەوە. ئێزنت لە من وەرە نەگرتیە، ئەگەر کردیش نەتکردیە مەیکە، ئەگەر کردوتیشە دووبارەی مەکەوە، یعنی لۆ لایەکیت کە ئەو قسەم کردیە. یعنی یەک کە اعتیادی بوو. نەمگوت یەک کە اعتیادیە، گوتیتم پێم خۆش نەبوو کردیتت، بەڵام کە کردوتە ئیزنت لە من وەرنەگرتیە، داوای دووەمینەکەی دەکەین لەگەڵ دانیمە دووەمینەکەی بکەی، ئەوە مەبەستەکەی من ئەوەیە بە کورت و کرمانجی. ئێ باشە دەست لای خۆت بینێ لەوە بینەران و چیتێ و بینەران بژی king queen ەکان وەشتانش بڵێ لەگەڵی. کە دراچە لە خەتەر لەگەڵ خۆت queen ەکانیشت. نا king و queen ەکان هەردووکیان خوانەکان. والله من علاقم لەو شتانە نییە کوڕم، من مەخە ناو مەوزوعانە. دە باشە دەی خواحافیزی خواحافیزی بکە لە خواحافیزی بکە. هیوادارم سەرکەوتوو بیت لە ژیانت بگەی بە ئاواتەکانت. ئێوەتەوە باڵێکم دروست کرد دەمێ بفڕم سەرکەوتوو بووم. بەڕاستی ئیشاڵڵە سەرکەوتوو دەبی، ئیشاڵڵە بەرەو لوتکە دەڕۆی، بەس بە باڵی Photoshop نا. ئیشاڵڵە. دەی دەست خۆش خواحافیز. Wow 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 ڤیدیۆیەک بوو زۆر زۆر قورس بوو ینی بۆ من کە بیکەم سام کردنەوەی دایک و باوکم چۆن دایک و باوکم وەش ئێ دەیاڵا کوتم باوکم ئەگەر جارە ئەگەر ئەو ڤیدیۆ بگاتە 20,000 لایک سەر 20,000 لایک بتوانن بیگەینێ ئەوە prank تر دەکەم گە ویستان پێم بڵێن چ prank ێ بکەم و دا بەرامبەر باوکم دەیکەم ئەگەر ڤیدیۆ بگەینە 20,000 لایک لەبەر وێ داوم دایرەیە نەیتوانی زۆر تووڕە بێگەنانیە ئەمنی ئەشوشتەوە. پێمان بڵێن گەر ڤیدیۆکەت بەدڵ بوو یان ڕای خۆت بڵێ لە comment و واگە ڤیدیۆکەش بەدڵە و لایکی ڤیدیۆکەکە وتم بیکەنە سەر 20,000 لایک ئەگەر بتوانن بیگەینێ و share ی ڤیدیۆکە بکە هاوکاریمان بکەن ئەگەر نوێشی subscribe کەناڵەکەمان بکە و زەنگۆڵەکەش داگرە ئەگەر prank ی زیاتریشتان ویست و prank ی زیاتریش دەکەین و بڕگەی prank گەورە دەکەین. تا ڤیدیۆکی تر خواتان لەگەڵ و هەر شاد بن. ئێ تەواو من سەر و 18 ساڵم و تەواو تر چی؟ سڵتانت لێداس سکران. Yeah, boy.